وەزارەتی دارایی حکومەتی فیدرالی ئامادەکاری بۆ پێدانی موچەی مانگی نوێی فەرمانبەران دەکات کەچی هێشتا موچەی مانگی 7 و 8 فەرمانبەرانی هەرێمی نەناردووە. شاندێکی حکومەتی هەرێم بۆ سۆراغی موچەی ئەو دوو مانگە و پشتی هەرێم سەردانی بەغدایان کردووە و لەگەڵ تیمی حکومەتی عێراقی کۆبوونەوە. لە کۆبوونەوەکە بە شاندەکەی حکومەتی هەرێم وترا دەبێت هەرچی داهاتی نەوتی و نانەوتی و فیدرالی هەیە ڕادەستی بکەن. لە بەرابەریشدا تەنها 598 ملیار دینار پشکتان بەردەکەوێت. شاندەکەی حکومەتی هەرێمی شۆک بوون چونکە بەپێی یاسای بودجە پشتی هەرێم مانگانە لەسەر 1 تریلیۆن دینارەوەی و زیاتر لە 900 ملیار دیناری بۆ موچەی فەرمانبەرانە. هیچ حجەتیان نیە هەرێمی کوردستان پامەند بیە لە یاسای ئیدارەی مالیەش حکومەتی هەرێمی کوردستان، داهاتەکانی سنور، داهاتەکانی ناخۆ، لیستەکانی تەسلیمکردیە، لجنەی دیوانی چاودێری دارایی سەردانی هەولێری کردیە، ئەوڕۆکە سەردانی بەغدایانیش کردیە دیوانی چاودێری دارایی هەرێمی کوردستان. ئەوەی پێویستی هەیە لەسەر هەرێمی کوردستان جێبەجێ کردیە. شاندەکەی حکومەتی هەرێم هەر لە بەغداوە پێمێکیان ئاراسەی سەرکۆزیرانی عێراق کردو داوا دەکەن بە پشتبەستن بە یاسای بودجە دەسەڵاتەکانی بەکاربهێنێت پشتی هەرێم ڕەوانە بکات چونکە حکومەتی هەرێم پابەندی هەموو ئەرکەکانیەتی و حکومەتی عێراقیش شایستە دارایەکانیان پێنادەن. چاودێرێکی سیاسی نزیک لە چوارچێوەی هەمانگیش دەڵێت پێشنیازێکەیە بۆ پێدانی نیوەی پشتی هەرێم مانگانە تاکوو کێشە تەکنیکیەکان چارەسەر دەکرێن. لێگەیشتنی زۆر باشەیە لە نێوان شاندی هەرێم و تیمی حکومەتی عێراقی. لە ڕۆژانی داهاتوودا کێشەکان چارەسەر دەبن. بەپێی زانیاریەکانی من وەزارەتی دارایی نیوەی پشتی هەرێم بۆ موچەی فەرمانبەران ڕەوانە دەکات. نیوەکەی تریش دەهێڵێتەوە تا ئەو کاتەی جارێکی تر وتبینی بۆ خشتەی موچەخۆران و داهات و خەرجیەکان دەکات. ئەگەر یاسا و ڕێککەوتن باەخە بۆە لەلایەن عراقەکان و حکوومەتی عراقی ئەوە ئێستا فەرمانبەرانی هەرێم موچەکانیان لە گیرفانیان بوو. بەڵام دیارە بێئومێدکردنی شاندەکەی حکوومەتی هەرێم و گەڕانەوەیان بەدەستی خاڵی و مامەڵەکردن بەو شێوە لەگەڵیان ڕەنگە لە داهاتوودا هەڵوێستی سیاسی زۆرتون بنوێنن. شوبان جەباری، کوردستان 24، بەغدا.